ئەوی دڵدار و دولبەرمە ئەوە ئەڕوا لە بەرچاوم بەدوویە بۆچی دڵ نەتوێتەوە و نەڕوا لە بەرچاوم خەریکی حفظ حیزب البەحرە یار ئەڵبەت بە فکرێکە خدا حفزی بکە باقڵ قەدەم دێنێتە سەر چاوم بریقەی بەرقی جیلوەی چێ جەلا بەخشی بیناویمە کە قورسی ئافتاب و مە وەکو تەم دێتە بەرچاوم لەکن پشکوتنی خونچەی دەمی وەک گوڵ سەراسەر گوێم گوڵی ڕوخساری دەرخا نێرگزارساز سەر بەسەر چاوم دەبێ حورمەت بگیرێ جێنەزرگەی حەزرەتی یارە کە ناکات دەم بەدەم تۆفانی دەم زێر و زەبەر چاوم بە شۆخی دین و دڵمی دا بە داراج ئێستا وەک سۆفی بە سەبحەی ئەشکەوە هاتۆتە سەر تەرکی نەزەر چاوم سەبا کوحلی غوباری ڕێی کەسێکی پێدێ مەحوی بە بێ حکمت نییە دەفڕێ لە ئێوارێوە گەرچاو